یەکێک تر لەوانەیە کە ئێمە بتوانین بکەین چۆن بتوانین کەرتی کشتوکاڵ بەرەو پێش بەرین چۆن بتوانین ئەرزی گەورە و مەساحەی گەورەمان هەبێت بکەین بە حەقلی زراعی گەورە و بەرهەمی زۆر زۆری هەبێت و بەرهەمەکانش لە تەنیشتیەوە کارگەی بۆ دابنێین و مەنتوجاتەکەیشی بنێین بۆ دەرەوەی وڵات ئێمە بۆ ئەم هەنگاوانە جێبەجێ بکەین پێویستمان بۆیە کە ڕێگەوبانێکی باشمان هەبێت پێویستمان بۆیە سلێمانی و هەولێر و دۆک بەسینەوە بە بەغداد و تاران و ئەستەنبوڵەوە و هەموو جارێک باسی یەکەمەوە حەز بکەم بۆ ئێوەشی باس بکەمەوە غەرب دوسە ساڵەوە پێش عەقڵی بۆ شتاوە کە ڕێگەوبانە نەبێ ئیقتصادی پێش ناکرێت ئێمە تا ئێستا ڕێگەوبانمان نییە تا ئێستا هایوەیەکمان نییە تا ئێستا سکەیەکی قەتارمان نییە بەس پێم بڵێن یعنی زەرەر چی ئەگەر ئێمە سکەیەکی قەتارمان هەبوو ئێستا لە بینی هەولێر و سلێمانی لە بریۆی بە دوو ساعەت و نیو سێ سەعات بگەیت بە 35 دەقە چ دەقە بگەشتە زەرەری چی بوو لە بینی چەمچەماڵ و سلێمانی یەک مەحەتە بوو بەدە دەقە ئاگەشتی خەڵک بۆ تا ئێستا نیمانێ کاکە توانی دزیش بکەیت بەس ئەتوانی قەتارەکەشی دروست کردە ئەتان توانی دزیش بکەیت بەس جادەیەکی هاوێی سریعمان هەبێ من کۆمپانیام هەبووە پێشتر بارێک لە سینەوە ئینێریم بۆ بەسڕە تەسەوڕ کە کۆنتێنەرێ جار وایە 2000 دۆلاری تێچێ یا ئینێریم بۆ مێرسینی تورکیا 2000-2500 دۆلاری تێچێ کەچی لە مێرسینەوە بۆ سلێمانی 4000 دۆلاری تێچێ بۆ لەبەرەوەی ڕێگەوبانمان نیە مواسڵاتمان نیە هاتوچۆمان نیە قەتارمان نیە شەمەندەنەفەرمان نیە ئێمە ئەگەر ئەمانەمان نەبێت چۆن نتوانین اقتصادی وڵاتەکە بە قوت بکەین اقتصاد بە قوتکردنەوە نیە وا لە هاوڵاتیان بکەیت وەڵامانی چاوەڕی 300-400 هەزار دینار بێت ئەمە شکاندنی تاکی کوردە ئێمە لە وڵاتێک ئاژینە کە ئەکرا هەمووی ئیستا ناڵم هەمووی لە 100 ساحیب کۆمپانیا و ملیۆنەر بووایە بەس ئەکرا وەزعی زۆر زۆر لە ئیستا خۆشتر بێت ئەبوایە بەشێکی خاوەنکاری خۆی بووە بەشێکی خاوەن بزنسی خۆی بووە ئەو گەنجانەی کە عەقڵیان هەیە یا ئەو هاوڵاتیانەی کە عەقڵیان هەیە حەزیان لە ئیشێکە قەرزت بدانێت ئیشیان بکدە قەرزیان بەرێ بە ساڵە بە دوو ساڵی تریان وەرگرەوە دوای کە پارەکە لە وەرگێتەوە بیە بە یەکی کتر هیچ کام لەم پلانانە لە هەرێمی کوردستانە بوونی